گەران و ئۆگرانی بەرنامەی بەرگری لە خاک لە کورکانالەوە سڵاوێکی شۆڕەجارانە ئاراستەی ئێوە خۆشەویستان و بینەرانی کانالەکەمان دەکەین. لە بەرنامەی ئەوجارەی بەرگری لە خاکدا لاپەڕەیەکی زێڕینی دیکە لە حەماسە و خۆراگری و دلێری پێشمەرگە قارەمانەکانی هێزی مینەشەم لە ناوچەی ڕەبەت هەڵدەدەینەوە و لە دیرۆکی قارەمانێتی پێشمەرگەدا باسی گورزێکی جەرگبڕی دیکەش دەکەین کە ڕێبوارانی ڕێگای شەهیدان فەقێ عەولاو سین شەمامی و محەممەد قادرزادە لەسەر جادەی سەردەست بۆ مهاباد ساڵی 1362 لە پەیکەری بێورە و ڕووخاوی کۆماری ئیسلامیان وەشاند و بە چۆکیان داهێنان. جارێکی دیکە قارەمانەتی پێشمەرگە ڕەگی هیوای سەرکەوتنی ئیرادەی گەل و ڕۆڵەکانی لە هەناوی نیشتیماندا گوراند و قارەمانانی گەل و هەڵمەتبەرانی دیموکرات و قوتابیانی شەهیدان برایمی مامۆسوی و سمایل ئەمینی و عەلی گدرونی توانیان پەردەی شەوەزەنگ بدرن و بە گرمەی چەکەکانیان زراوی جاش و پاسداران بەرن و لە مەیدانی شەڕدا بە چۆکیاندا بێن و تەفروتنیان بکەن و وانەیەک لەوانە سەرکەوتنەکانیان لە لاپەڕەی درەوشاوەی بەرگری لە خاکدا تۆمار بکەن. پێشمەرگەکانی هێزی مینەشەم هەڵۆتیش باڵەکانی حیزبی دیموکراتی کوردستان ساڵی 1362 سەلماندیان کە خوێنی فەرماندەرانی شەهیدیان مەلا ساڵە مەعروفی و ڕەحمان ساڵح زادە و محەممەد خزرپوور بە فیڕۆ نادەن و مزگێنی سەرکەوتنی ئەو شەڕە بە بنەماڵەکانیان دەدەن. شەڕ گەرمە و قرمژنی چەکی هێزی پێشمەرگە لە لولەی چەکەکانیان سار نابنەوە. مێرخاسانی دیموکرات ڕێبوارانی بە ئەمەگی خوێنی سووری شەهیدان مەجید عەلیپور و برایم دایی کە هەر لە هێزی مینەشەو دەوەشایەوە زیاتر لە 150 کەس لە جاش و پاسدارەکان بکەنە قوربانی سیاسەتەکانی هەڵی ڕژیم و بۆ خۆشیان بە ساغ و سلامەتی و سەرکەوتوانە و بە سروودی بژی هێزی پێشمەرگە دوشمن نەسیبت مەرگە شوێنی ئەمەلیاتەکە بەجێبێڵن. بینەرانی خۆشەویستی بەرنامەی بەرگری لە خاک، بۆ ئەوەی بزانین ئەو ئەمەلیاتە سەرکەوتوانەیە چۆن ڕوویداوە و چۆن کۆتایی پێهاتووە لە بەرنامەی ئەوجارەی بەرگری لە خاکدا لەگەڵمان بن. بژی پێشمەرگە! واهاتن پێشمەرگی مە شاڵ و شاپ بکل بەژنەوان ئەوێن پارتیزانین مەی چەک و رەختە ملێن وان واهاتن پێشمەرگی مەی شاڵ و شاپ بکل بەژنەوان ئەوێن ڕۆنیا چاوێ مەی گولێ سۆر بدەن دەست وان ژمێژ دالبن داوانە چاوێ مەن ڕێ چاوانە ژمێژ دالبن داوانە چاوێ مەن ڕێ چاوانە کچو خوردن گنده مه دخواز یوان یوانه کچو خوردن گنده مه دخواز یوان یوانه واهاتن پشمرگی مه شال و شاپ بکل بجنوان اوین رود یا چابی مه چکو رخل ملیوان رابم بگن دیلان ججن و شاهی و سیران بیجن ون بخیر حاتن هی پشمرگین قهرمان بیجن ون سرسرا حاتن هی پشمرگین پهلوان و حاتن پشمرگی می شاد و شاف بکل بجنوان اوین رونیا چاوی می گلی سور بدن دزوان هاوڕێیان زۆر بەخێر بێن بۆ بەرنامەی بەرگری لە خاک. هەروەک ئاگادارن ئەو بەرنامەیە تایبەت بە هەڵدانەوەی لاپەڕەکانی مێژووی پڕنەشانازی خەباتی ئێوە قارەمانانە کە کاتی خۆی لە ناوچە جۆراجۆرەکانی ڕۆژهەڵاتی کوردستان بە دژی سوپای کۆماری ئیسلامی خوڵکانتان. باسی ئەوڕۆمان باسی ئەمەلیاتێکە کە ئێوە تێیدا بەشدار بوون. سەرەتا دەچمە لای کاگ ڕەسووڵی قادرزادە. کاگ ڕەسووڵ،
پێشوی باسی ئەو ئەمەلیاتی بکەی، باسی هەلومەرزی ئەو کاتی ناوچە و باسی هەڵسوورانی خۆتان وەک هێزی پێشمەرگە ئەو کات لە ناوچەی چۆن بوو؟ زۆر سپاس کاک سەعید بۆ بەرنامەی پێکت تێناوە. بەڕاستی مێژووی حیزبی دێموکرات نابێون ببێ یان قارەمانەتی پێشمەرگەی فیداکاری پێشمەرگە و خەڵکی کوردستانی بەڕاستی نابێون ببێ، ئەوە مێژوویە. دووبارە سڵاو و ڕێز بۆ بینەران، بۆ خەباتکارانی کورکانال، بۆ جەنابت. دیارە هەلومەرجی ئەو کاتی بە پێی ناوچەکە فەرقی دەکرد. ناوچەی ڕەبات بەتایبەتی لەگەڵ چەند هێزی کوردستانی هاومەرز بوو لە باکوورەوە، لەگەڵ هێزی قەندیل، هێزی ئاوارەی پێشوو، لە ڕۆژهەڵاتەوە لەگەڵ هێزی پێشەوا و هێزی بەیان، لە جنوبیش لەگەڵ هێزی یاربەبا هاومەرز بوو، لەگەڵ هێزی گیاڕەنگیش بە درێژایی نێوان هێزی گیاڕەنگ و هێزی مینەشەمی و کاتی چۆمی کەڵوێن بەین بوو. بەس لە پێش ئەوەیدا باسی ئەو ئەمەلیاتەی بکەین و شەڕێکی گەورەی لێکرا لە نستانێت، دوژمن تەرەفیاتێکی زۆری دا. ئەمەش بە هۆی ئەوەیەوە ئەمیشە پێشمەرگە لە ئامادە باشیدا بوو، هاتوچۆ دەکرا، حەتا هێزەکانی دیش بۆ ئەسانەوەی دەهات ناو ناوچەی بەتایبەتی لە نستانە لە ئەسانەوە. بڵێم بە گشتی بڵێم پەیوەندی بینی ئەو هێزانەی باسم کرد، هەتا قسمەتێکی لە سازمانەکانی دی دەهاتن لە نستانێ لە ئاوانەوە و دە ئەسانەوە. پێشمەرگە زۆر تەعەڕووکی هەبوو، پێشمەرگە زۆر ئامادە باشی هەبوو، زۆر زۆر بەڕاستی سەرکەوتوو بوو لەو ناوچەیە. کاکسمانەوە جۆر لە قسەکانی کاگرسوڵی بوو کە باسی هەلومەرزی ئەو کاتی ناوچەکەی کرد. جەنابیشە دەگە پێت وایە شتێکی لەبیرچۆ یا بۆ خۆت پێت خۆشتن لەو بارەوە پێوەی زیادکەی هەتا پێش ئەمەلیاتەکەی فەرموو. زۆر سپاسی میوانداری ئێوە دەکەین کە زەحمەت کێشەوە و کەڕەتەش بینەوە خزمەتتان بۆ باسێک لەسەر هێرشی جەمهوری ئیسلامی بۆ ناوچەی ڕەبەت و بەتایبەت بۆ گوندی نستانێ. ئێمە لە منتیقەی ڕەبەت لەبەری لیکی دوو بوون و یا هێزی مینەشەم لە بەری شوادان و نواوێ و گەشتێ و ئەوانە بووین. ئەو ڕۆژەی کە ئەو حەمەلیاتە کە دەستی تێکرد بوو هاتووە، ئێمە بێخەبەر بووینە لە نواوێ و لە شوادان و لە نەڕۆسەی بووین. ئێوارە بوو کە کاک فەخی عەبدوڵڵا، یانی ئێوارە نە بڵێم پاش نوێژ بوو کە کاک فەخی عەبدوڵڵا زەنگی بۆ ئێمە لێدا، من لە مەخەڕی نواوێ بووم کە ئەو دەمی سەرپەلی ئەرکانی هێز بووم لە نواوێ بووین کە زەنگیان بە بێسیمی پی ئارسی زەنگیان بۆ لێداین کە وەرن بۆ نەڕۆسەی، هەندێک پێشمەرگان بێن وەرن بۆ نەڕۆسەی. بە نستان حەملەی بۆ کراوە ئێمە دەروین بۆ لای نستانە. لەبەر ئەمە دوازدە پێشمەرگە ناوگرتم و چووین بۆ دێ نەڕۆسەی کە دەستەی شەید عومەر کەڵەکاوی لەوێ بوو، بەشێکی لە ئەرکانی هێز کە کاک فەخی عەبدوڵڵا و کاک ئەحمەد و کاک حەسەنی قازادەی ئەوانە هان لەگەڵ بوون، نۆ کەس بوون، ئەوان هاتبوون بۆ وێ، ئێمەش چووینە بۆ وێ. لەوێ کۆ بووینەوە، لەوێ کۆ بووینەوە و دەستەی عومەر کەڵەکاوی دەوری چاردە کەس بوون ئەگەر لەبیرم بێ. ئێمە لەبەر راوەڕێ کەوتین بە مەبەستی ئەوەی ڕۆیشتین کە بچین بۆ نستانێ، نەک دە فکری ئەوەی دابین کە نیرو لە بەندە نەڕادەگەڕێتەوە و دێتەوە سەر جادەی ماباس، سەر
نمان دزاین داخوا برای کوی در درواب تر روی داوه لنستان اول که ایمه دیت من حتا ایرکانه او بو که لنالوسه را حرکت من کد با زمزیران بلا پیشه ها بگینه زمزیران که فقه عبدالله کتینان و چایی که پونو سرپید هر دور دو لزمزیران ورنه داره درویم بونستانه اگر تحمیل شیلی منی در تحمیله کند دینو در پرینو ببرینستانه اوی که ایمه کردمانه تا رویشتین بو نیو دین زمزیران دوری چارگی دیز دیقن پیو نخرا که لبر عرکت من کد بو شمینه که بنایو کبتپان او بری مالان همو معلوی که بوینو سی و شش پیش مرگه بوین که عبدالله یکی لو پیش مرگه نبو که لبی او سی و شش پیش مرگه بوین اتا گوشی نوی لبی دانشت بوین که ساد و سر ما بو وکو الحان سی خوار باری بو لبندنه کم که دیت من نیروی که زور بو تیره گشاقه داده تا خواره که حکسکم بو نردو شاقه هم بندنکم و دیاره که تا خواره نیروی که زور بو هموی لباسی بادگیری سپیان ده برده بو بلام لسره را نیروی که در نده کود بو ایمه چون تپو مز بو سیخوارش بو لنیو او سیخوارو تپو مزی دانی رو که دیار نبو تا حتا تر رشانگی اگه حتا تر رشانگی که او شوینه که پیدلن هیلان دال باویده حتا خواره نیرو که جا او چل ایمه دیتمانو برنامه که گوزرا که برویم بو برینستانه که اولا اول جل لقصه و هاوریانه بو که باسی هلو مردی او کاتی نوتکان کرد اگر زنابشت پید خوششتی که پیو زیاد که یا هاوریان لبیگریان چوه لسری باس بکن او فرمو جنابت باسی بکن بله بسلاو لجانی پاکی شهیدان زندانیانی سیاسی خلقی بشرفی کردستان و هروه وگو کنالی خوشویست و اسپاد با جنابت کاسعی دیان که جنابت زحمت دی کش براسی کلی ما ده تویه و تاریخ جوانه جاری کش بینی و سر اپلی میجو دیاره من دمی باسش تک کم که دیاره بخیر نیو دارخ ششم دکه من که عصانم کرد رسو خالد زاده من دمی باسی هنو مرزی او نقطه کم که شرکلی برای وچوا براستی او جوینی که شرکلی برای وچو هر اوانی که برای تو در سد جاده محباز سدش مثلا شرکی باو شوی کراوا اما حالک دا که بینیلوی که کم با تعداده کم اصلا به برنامه ای که نشون میکنه شون عملیات که برای او بری. برای من حاضر دار که او شونی که شرکت لی برای او شو، سه شونی زور عمق و استراتژی دم انتخاب دار که برزن در وان سر او شون آنها، او قدر نزدیم زیران، گردی حرز و آسمانان، پایگاه سرد که لحن مرزی دار ما چون سر او جدمان گرد که برای استی توقعی و نذکره، بیزه که ابو شوی کم. اتو بتوانی در نقطه که او اساس دا شرکی باشوی برای او بری بلام او ای که ببوچونی من او ای که لو شره دا براستی سرکوتنی گره بده سینه او نبو که ما بلام چند کسی خوفی دا کریم بلین در توانم بلام چند کسی لو شره دا دوری که گرینگیان هبو انسان ناکره ما هرمون دو پرز بی انسان دکره باسی زندو کنش که براستی این کاری اوی ناکره که شده فقط اولا کسی بو مدیر، فرمانده، ترع، توبچی او هیچ این کاری ناکره بلا اما هموش تکات دیده ببزانین اوی که کلی شرکانا سرکه اوتنا کانا هیدیک پیش مرگه یا دبی هیواد دارم ما بتوانیم ایسا هیواد دارم دام توانیم ممان توانی با اما او رو دیو سی پینس کز بوین توانیم با من باس همان کهی که بوانو کسانا بلام بداخل بزر که شهید بود بزر که نخوی ولاتم بزر که دروی ولاتم بلام او رو جایی سر مشان شهید فقه اولا کسانی که دورانه بود که او که رحمانستانی که حسنی خادر زاده که عصبان نلاسقی دوه را لها وردی که بله کردستان اجتماع
پیروزی سند پی اخو کردستان نیشتیمانی کن بز پیروزی سند پی اخو بسر بخوی بخری و بادیا بمالو من دام با قربانی کن چایمتین پیران اندرین سفین کردستان برزن بادینن چایمتین پیران اندرین سفین از مرزن ناکو گنیان و بامو بقرینی آلی لاوانی نفشی یا نازم جیان یا نازم مردن کردستان پیمانم دوا یا نازم جیان یا نازم مردن تازا بسر چون و جاری زارم که رسو او باسی هلو مردی او کاتی نو چه کمان کرد اگر استا باسی او پکی که چون بو توشی او عملیاتی بون که لسر زرده سردش بو محبار روی ده بله براسی وقت لپش باسم کرد دجمن لناوچه ربط پیتا پیتا هجومی دکد به هوی اوی ناوچه ربط پیوندی نیوان همو هیزکانی دی بو او چن هیزانه امنی شارم پیکد حتا بشه که لهیزکانی جنوبی کردستان دهات نم بوی ده زور جان لگوندی نستانه ده عصانه وا هر لبر اوش بو دجمن گرتنوی نستان و ناوچه ربطه بطای بطی زوری پیمین بو یعنی گرتنوی ربطه هنده نستان پیمین نبو لبر اوی هچ کرده بو نستان دهات هجومی دکد براستی شکستی دخواد به طرفیاتی که زور دگره اوا باورد به اگه به نیروی نیزامیان گود بی فرمندکان گود بیان در چین با پاکسازی نستانه و ناوچه ربطه او نیروه هل خورا و عشق دیگر او بپی زانیاری او کسانه لنیو رژیم بونو پیوندیان هبوا لگل هیدی پیز مرگه و فرمندکان زور جار باسی او این کدوا جاد او عمله اگه کردیشی بو نستان جاری دوهم نامه و بچمه سر حجومکانی پیشه دنا زورن بز اگه ایجازم ده یک کرته باب کم پنجاو هش با هلیکوپتران حجومی کرد بو سیر و نستانان بس خلکی نستانه تعداد پیش مرگه کم لیبون بس خلکه لگلو تعداد پیش مرگه نمانیش هلیکوپترکان لنیو ده بنیشنو خلاصه خلکی ازید کنو گوندی سی سیر پیشه نفری بی دفاعیان بربو با سردشته بعد اما لگوندی نستانه نمانیشت او نیروی لدوری گوندی نستانه پیاده کد هلیکوپترکه گرانه و اتا هلیکوپترکه گرانه و هیزی برگری و او تعداد پیش مرگی لوی بوین لیه ماندان قسمت کجا و برینداری بو لدوی هلیکوپترکاتن او نیروه شکست خوادوی هل گرتوه و گراوه با سردشته با پادگان سردشته جاری دو هم وقت باسم که شره که گوره کرا لنستانه زیادتر لحفتا کلاگ لمیدان شر بجه ما بو کشته و دیلی زوری ها بو
نزیکی 40 نفر دیاتر بدی گیرابو حتی 3 روزانه و جنازانه در میدان شهر کوتن نه اندتوانی بین بیان بنوا حتی آخری در دو شورا کم کن که خلق نخوش در ببونی اوی داوه انکه دولت علی وانه کناردن تراکتور لربطرات جنازه که هم برنوا جاو جردی مصر شری سهام شری سهام تعداد یک لپیز مرگکان لمعموریت بون بونمونا فرمنده قارمان و بود شهید معملی قادرزاده ناصر و بمعملی مینه هلاسی تعداد کشی پیش مرگه لگل بود چون یه نستان ناوندی فرمنده بود باورد بیوه که اولاو که عثمان دزانن دیاره لیکی لی بود دسته لی بود شوینکه شوه بود لحر شوینک شرده کرا ایما او ناونده فوری دگیشتینا او شرعی پشتی جبهی جابوی دوشمن زور داغدار بود لگوندی نستانه لأو منطقه براستی داغدار بود دیویز به هر زورک بی هجوم کهو لگوندی نستانه مقروشتی لی نمینه و حتی بوی خلککش قتل عام که هر لبروی بود 5 مانگی 9 تعداد اک پیش مرگه کم لیوه بوین بیانی آگه دار یعن کدین و آگه دولت هجومی کدوه براستی اما خبر نبوه نه لحیزی نه لحیشوین آگه دار نبوهین که وقتی که آگه دار یعن کدین ما بیانان عمو بیانان کمین نبوه کمینکان آگه دار یعن کدین بتیان که که نیرو هاتوه برزیاکانی گرتوه روزی که ساردیش بوه وک اکسکی بوم ناردوی وگه وکسی لسری چیا و بندنکان بفر هبو، بفر باری بو اما جگه آگه داریان که دینوه خو من ریخست دوانو چپکین چنکین آماده دیار نیروکه لبرزیاکان گربوی زور دور بو اما او نیروی بجادش داده هادی استکانه نگی بو دورو بریده خلاصا خومن سازمان داو دستک من لبر مالان اصحابه کلیه پیران اصحابه شیخ محمودی جنگل وشتی زوره دستک من لبه دامز راین دستکش من لپیش مالان گرده کلیه پیدلن گردی خانواتی بوه برای کدن خلاصه دوی دابوین ماشینکو ماتور کاتن لپیج نیروی دا ایدی پیج مرکانی نیو او اصحابه وقتم لوی تقان لیه کدن ماتور و ماشینکا گرانه وا شرکه اوه دستی پیکت تاکوش مانوه که اگر رسو بحثی دست پیکی شرکه کردو زنابیشت بحثی اوی بکه که ایوه چون خوطن سازمان داو چون برنگاری او هیزه بونه و چطان کرده و چط دید؟ بله هر اوی که لپیش دا حرزم کردی اما که هاتی ننوگه زمزیران 36 پیش مرگه بوین 14 پیش مرگانی دسته که مرگه لکاوی بون لنروسه راحت بون 12 پیش مرگه پلی شهید حمراشی بون لنوه راحت بوین 9 کسی شیان ای ارکانی هیز بون که فرمندکانو هندگ لپیش مرگه کانی اندگل بون اما کچوینه نیو دی زمزیران لوی نانو چایک من خوادو هاتین او شوینه که حرزم کردی تپ تپانی بیدلن هاتین لوی راوستاین که تماشا ماک اما بمبا بستی پرینو بوین که بروی نرجا تحمینه کام دینو بروین بونستانه بلام چانسکا او هاد او نیروه نازانم چون بو بوده هر بو خواره اماش نمازانی بو که نیرو لما باتش راحت بو نکر لسد لربتی راحت که هات نخواره به ودا عمود بعدگیری سپیان بردابو ایدی لو کاتی دا ایدی لوی بمن کتیه تو برو بو خواره بلام اگه توی سر داده مگر رو دلائی ایو کن تقانلی بکندن آتا ایم تقانلی دکین ایو حقی تقومیه ایم روشتین بو سر داده بو لای ربطه
بدولا را توی نخواره جاده کلیه لنیو دیزم زیران را دروا توی نخواره دولا براو منگره که تماشام کد نیروکا براو سره دروشتو براو قاوخانه خلاصموره ایدی اما توی هرانه وستاین بلین لسر جاده را دوستین را توی او شوینه که نیروکا پیدا هاتا سر جاده نیروکاش که گوشت با سر جاده لو شوینه که حقسکه تیده جا پیش ماشینه که ماشینه کلیه د پیژ ماشینه کې دارتلې کلیه ک عبد الله زور باز زانی نیر وکه همو له کوب بو پشت یم بکندې جاده یو بو کندې جاده زور بلین بو یاتل له 3 متر پلین بو ک کز نه د توانی بو تر در باز به تنشت یم دلای یم بو فرمنده کان له سر جاده قسم بو نیر وکه دکید یم خومن عادل کړ بو کلیام برین انتظاری اوی بو انکه کاک فقه عبدالله و کاک حبدالله کلوی بو کاک احمد نستانی لوی بو اوانیش هاوکات که چو بون بووی ببون بدو دستا کاک فقه اولا کاک حبدالله وان دستای عمر کلقاوی ده گل وان بون لشوینه که بون کاک حسن قادر زاده لگل دماعته که دی که ناربیان نا او شوینه که دال بی بسر جاده که دا که نیرو هات بولای اما اوان دفاع من لبکن لسر جاده ایدی پرمندکان لسر جاده راوستاون پشتیان دلائی که فقه اولاوان بو روی نیروکش دلائی وان بو تبکه کش دول یک دور نبو یعنی او شوینه که اوانی لبون لکل جاده که دوری دتوانم ایدی بکلشن کفیه حموشتیک دکره یعنی اوندنی زیگ بون با اگه حسابی هوا که ده گفت که این 500 متر نده بو به نظری من که عبدالله هر اونده ده بو ایدی اما خومان ساز کد بو دوری نخواهند که فقاوله و جماعات که عبدالله وان لیو بون اوان لیهاندان که لیهاندان او نیروه حتی سابو لیو دوری هم پیسه بو که اوان لیهاندان اما امر لطنشتی را لیمانده تنشتی او نیروی دلائی ایمه بو بلام بدریجای ست زیادر لست و پنجا متری او نیروی که داکو بو نیروی که یک جار دور بو لسر اوی 500 کس و 600 کسی بو کلی من دان ایمه داوی تسلیم بون من لیه کدین اوان هر دریج بونو روی انده حوا کد بو لولیت فنگکانی انده حوا کد بو اوانی داوی تسلیم بون یا لیه بود لو بری را اوان لیه اندان که پک اولا اوانو لیبر لتنشتی را ایمه لیمان دان زوری نخان تویتاک یعنی بلین نازم زیر بو تویتاک بو که هاد لجلا لیمه دیار نبو که اصن وان بوانات نخواره دگل کوره که بنیوی خالید که نام اوی دی کشی بو بات کم بوانات نخواره لیان داده تویتاک ای بر احمد بیبرام علی داشت که لگل ایمه بو ار پی جی پی بو اویش به ار پی جی که ده یوز لطوی تاکی ده سه گل ار پی جی بیبون هر سه کلیه پیدایانان شانسی ایدی گل که در نچون که او گل که در نچون ماشینه که اوی که بریندار و سرنشینانه ده گلی بون همو او ماشینه همو کسخه و مهمات و نانوشتیوان پی بو که بینن بو نیروی بینن با پشتیوانیوان بینن بلام نان توانی بگنه گل نیروکی لخوار ایمه و ماشینکه ماوه بلام للای که عبدالله و که فقه اولاوان را جوان دیار بون هم نیروکه لیمه را دیار بون همون نیروکه بلام ماشینکه لیمه راون بون ایدی لیمه اندان حتا تاریک بون که اولاوان او هورانه باسی اوان کرد که شرکت چون دستی پی کرده و هر کسی لروانگی خوی اوان شرکه باس کرد جناب شت باسی بکا لچوب و اگر شرکت دستی پی کردو چت کردو چت دیت بله ارو کاول برازم خوشوشتم که اصلا باز کرد سرتای تقسیم کاری که ما به شوی بو جماعت که اصلا سرپرستیم بو جماعت که حسن قادر زادا بلام اما نو شخص شکم نگر که فقع علی مامو تقسیم کاری که به شوی بو اما نو کو خوم کرده شد فقع علی بوم اما برای آو مسیر رویشتین که دکوتین برای من نیروکه او بلا مشانسی ما آو بو نیروکه پشیده ما بو
لو كان دفر من قصيبه ده كذن إذا كان ريبا نصام مغلين بشي دي مغلو لو ما زادة ما زدتواني ما زوب تشيني بيشي زوب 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 لو عم تشيني بيشي بالله مش يذفق عولا وتكاك كاس تقينك ها حتى بخم تقينك لو كان دابوين شي يذفق عولا ليك بشي دان كلي دان كاوس عيدوان ما وي بيز دقائق شيرازة كان بسكرا نا انتو هيدي بعجل اخو عمك كيما اللي ماندان كعثمان لو سرى كعثمان لو سرى او نير وتاسا ديما ويد بيز دقي بيش دا هي عملك اللي خوني شان دا بلا من دوا ولا انا تو سر اخوان انا جاري عندك نير في بقاوتي جو زورش بو اي وان شركي باش انك مويد بما ويك ساعه وتني براتي دفاع يزو باش انا اخوانك ليك ساعه دا صقري تسليم بما عندك بما عندك تسليم انا بما عندك بلا من دوا بلا بلا زين انا كنيلكم مجا بهارونا رحنا زهيبو اوزر شانسکی ام او بو ان سینو کلام بدستو بو بسران دا سوار بو هم که عثمان لپشتوار لترنشترا هم که حسن قاضی زاده هم که فقعلوان که مگر فقعلا بوین ام سینو خطر دست مو بو لیوشین ام برستر بو هم هول که فقش او بو که پیشوی تاریخ دایب چین سریان بلام لما عبین مونجی لو کری دا تقیم بطلایا کبو دار فاشل كي مانو براس كاع عندهم خويا قدار بلان بطاريا كي دجبو نما انت في شريب كاين زور تقريبا دو برا صايم بولا ضابي بلان بو حالجني لوكا بلا بلا مقامات الزحيف دبو بو شي يتفقع وراي باش كي بولا ضابي تقريبا بولا ضابي كيما دنا هذا بو بي مي كوتاور يعني برون سريع تازا مجال شو انا ما دفع في الاخوان ناكري كي باش ينسى زادي جن بزادي وانا باورد بهل هار وهار ما بابا هي من ماون نمازه که من هم کشورم برام که چونی است بنجریوا در همه اینی که بن یکیان دکت حسن و محمود و قدام شیش دانا هم هاریم بود زودن پیش رو که دیماندن لپرلوه دو کادا تقریبا برای برای نیروک سکوتی دکن حتی اما دو چونی پیشه که عصمان ولی سردار نپیشه تقریبا نیروک دتوانم بله مزور نیتوانی چی دکن مقامات که اوی کشور کشور دانا بقیه کم نیست مثلا کنگرسو او باسی او کراک شرکت چون دستی پی کردو استاج دریجه شرکه من بو باس بکاتا او جگایی که شرکه للای جناب را کتایی پیدیا وقت باسم که اگر آگاداریان کردین او نیرواتوا او نیروی برداکان اوی لمحابات راحت بو سه شوینی گر بو
شوێنەکانی یەکیان بە نێوی بەردی چاڵەیە ڕوبەڕووی کۆخەکانی شیلانی پێدەڵێن کۆخی مامبرایمی قسمەتێکی هاتبوو لەسەری قەڵاتی دەروێش پارشای دامەزرابوو هەر لەو مەسیرەش قسمەتێکی دی هاتبوو لە بەردی لانکان پێدەڵێن بەردی لانکانەوە زنجیرە چیای دێتەوە زنجیرە چیای نستانەیە هەموو لە گەردەنەی ڕا گەردەنەی زمزیران ئەلەو چێشوێنانە لەوێ دامەزرابوو وەک عوسمانی باسی کرد هەموو بادگیری سپی لەبەر بوو وەک بەفرێ بەزەوەی قەڵاتی دەروێش پارشای و بەردی لانکان زۆر دوور بوو یعنی هەتا دۆشکەش نەدەگەیشتە نێو دێ لەوێ ڕا بەس هەر وەک پشتیوان هاتبوو ئەوەی لە سەردەشتێ بڵێن سەردەشت و ڕەبەت و بەشێکی لە بانێ ڕاهات بوو ئەو بە جادەی داهات بوو قسمەتێکیشی بە پیادەی بە سارچێدا لەبەر ماڵی نستانێ هەم نیروی بە ماشێنان هات بوو لە هەمە و نیروی لە سارچێ ڕاهات بوو یەکدیان گشت بووەوە بەزەما دەست پێکی ئەگەر دەستمان پێکرد لەو ماتۆڕی و لەو ماشێنەیاندا گەڕانەوە باوەڕت بێ هەر چوار دەورەی دێی بە تۆپ تۆپی شەست و شەش کوشتا زۆر بە عەجیبی یعنی لە نێو دێی نەدەدا بەس دەوروبەری والیە کرد لە هەمووی ئاورت بڵین دەبوو دووکەڵ بوو ئەگەر ئەوە تۆپخانەتون بوو خەڵکی نێو دێی و شۆڕایەکان و بەتایبەتی مامۆستا مەلا عەسەن زیاتر لە 40 ساڵی مامۆستای نستانێ بووە یادی بەخێرێ تیکاکە ساڵ سار بووە بەرەو جستان دەڕوە داوا و لێ دەکەم لە نێو دێی شەڕێ مەکەن بۆ وەی خەڵک نەکوژێ و خەڵک ئاوارە نەبێ و دێیەکە نەسووتێ بۆ خۆت دەزانی حیزبی دێموکراتیش هەمیشە قازانجی گشتی لەسەرەوەی قازانجی حیزبی داناوە هەمیشە تێکۆشاوە بۆ خۆی زەرەدی لێکەوێما خەڵکەکەی زەرەدمەند نەبێ لەبەر خەڵکەکەی ئێمە لە نێو دێ شەرمان نەکرد پاشەکشەمان کرد یعنی پاشەکشەمان کرد من بۆ خۆم گردێکی لێیە گردی کۆرکەی پێدەڵێن لەگەڵ سێ پێشمەرگان چوومە ئەو گردەی ڕووبەڕووی نێو دێی جەماعەتەکەی دی شوێنێکی دی لێیە کونەپێسی پێدەڵێن ئەو کونەپێس دۆڵێکە زۆر چڕووەوانەیە هەمیشە پێشمەرگە لەوێ ماونەوە ئاغەم نشینیان کرد بڵێن پاشەکشە بۆوێ ئەمە پەیتا پەیتا ئاگاداری ئەوەی بووین بزانین خەڵکی دەکوژن خەڵکی ئەزیەت دەکەن دێیەکەی دەسووتێنن ئێمە دوژمنن لە ژێر چاوەدێریدا بوو بەس شەرمان لەگەڵ نەکرد یەک شتم لە بیستو باوەڕت بێگە تەقەمان لەو تەقان پێشمەرگەکان لەو ماتۆڕەی و لەو ماشێنەی کرد ئەو نیروە لە دوو کیلۆمیتری نستانی ئاغەڵی لێن لە بەردی ئاغەڵە ماڵە حاجی قاری و مەلا کەریمی پێدەڵێن دوو دانە سەعاتان ئەو نیروە نەدەوێرا بێ بۆ نێو دێی حەتا لە دوای دڵنیا بوو ئەچوار دەورەی دێی سەری چیای ئەوانەی هەموو تۆ باران کرد زانی تەقەوانە نیە ئەو جاراتن بۆ نێو دێی ئەگە هاتنە نێو دێی خەڵکەکەیان کۆ کرد بوو قسەیان بۆ خەڵکی کرد بوو وتبوویان ئەوانە کافرن و لە پێشێدا چەند مانگ لێرەوە پێی نیروی ماهاتوو بۆ ئێرە بۆ پاکستادەیە هەم نیروەیان کوشتووەوانە نابێ هاوکاریان بکەن و ئەو شتانە خولاسە قسەیان بۆ خەڵکی کرد بوو سەرنجام پاشی چەند سەعاتان ئەگەر لە نێو دێی مانەوە دیارە بۆ مە ناخۆش بوو مەقەڕەکەیان سووتان ئەمبارێکی شمان هەبوو ئەمباری ئازووخە و ئەو شتانە ئەویشیان ئەوەی وەبەردەستیان کەوت بوو بە تاڵان لەگەڵ خۆیان بربوو و سووتان بوویان وانە خلاسە دەقیق لە بیرم نییە هەتا بڵێین سەعاتی چەند ئەمە هەتا دەوری سەعات نێزیکەی سێ و چوار لەوێمانەوە ئیدی لە دوای بە پەلە پڕوزە ئەگەمە قەڕیان سوداند و
تەقەیان لێ نەکرابوو ئەوانە پێیان وا و سەرکەوتنێکی زۆر گەورەیان بەدەستێناوە گەڕانەوە. یعنی باوەڕت بێ چەند کیلۆمیتر وە دوور نەکەوت بوون ئەما ئەگە گەڕاینەوە بۆ نێودەی تندانی خەڵک ئاخر خەڵکیان کوشتووە، خەڵکیان زێت کردووە لە خەڵکیمان پرتی هیچ شتێکیان بە خەڵکی نەگوت بوو، تەنیا قسەیان بۆ خەڵکی کرد بوو. ئەگە ئەو نیروە لەوێ گەڕایەوە هینستانێ، ئەو جار ئەو نیروەی سەرێش ئیقەڵاتێ دەروێش پارشای و بەردی لانکان و ویسەری بەردی چاڵێ، ئەویش وردە وردە گەڕایەوە بەرەو دیوی قاوەخانێ زنجیران و قوڵەسمۆرێ، وەک عوسمان و کاعوڵا باسیان کرد. ئیدی ئەوان بۆ خۆیانەوە باسیان کرد و ئەوان چاتر دەزانن. ئیدی ئەوا شەڕەکە کۆتایی هات لە لایمە. کاکوسمانەوە کاگرسوو باسی کۆتایی شەڕەکەشی کرد کە لە لایوان ڕاتچوون تەواو بوو. ئێستا جەنابەت باسی درێژەی شەڕەکەی بکە و پاشانیش ئیشارە بۆی بکە کە چۆن توانیتان ئەو جاش و پاسدارانت تێک بشکێن و سەرکەوتن لەو شەڕگەی خۆتاندا بەدەست بێنن. ئەو شەڕەکە ئێمە دەستمان پێکرد دەوری دوو سەعات و نیوی ڕۆژمابوو کە ئێمە دەستمان بەو شەڕی کردو. هەرتا تاریکیان شەڕەکە بەردەوام بوو، بەڵام ئەگەر تاریک بوو ئێمە لەگەڵ کاک حەسەنی قادزادەوانە یەکتمان گرتەوە و کارپەخاوڵا کوتی وەرم بۆ بکەن بۆ بەر ماڵە مینێ هەدلێک شوێنەکە کە خەبری پورتیمەن و مامچیمەنانی پێ دەڵێن. ئێمە چوونەوە بۆوێ لە دوای ئەو یەکدانەی کە لێکمانداوە تا زرەنگانی تەقریبەن دوو سەعاتی نازان دوو سەعاتی شەو چوبوو یان نا چوونەوەوێ لەوێ کاکپەخاوڵای کۆبوونەوەکی پێکردیم کوتی چ بکەین چ نەکەین، هەرەکەو نەزەری خۆیان دەربڕی. کاک ئەحمەد کوتی ئێمە بە نەزەری من ئەمە دەربەی خۆت لێداون بە کەفی خۆمان، ئەو ئاواتەی کە ئێمەما هەمان بوو هاتۆتە دیدەر حەق بە دێینستانێ. ئێمە بڕۆین بۆ لاینستانێ باشترێ لەوەی کە بچین خودای نەخواستە تووشی پشکستێکی بێین یا تووشی پشتە بریندارێکی دیکە بین. کاک بەخاوڵای قسەی کاک ئەحمەدی قبوڵ نەکرد. دوا بە منۆ بە حەسەن سەلیمی کوکتیەوە چ دەکەم کوتمە من دەچم بۆ سەر ماشێنەکەی، دەچم بۆ سەر ماشێنەکەی، ماشێنەکەی دەگریم زانین دافا کێ تێدا چەند کەسی تێدان یا تێدا کوژراون یان نەکوژراون. ئەوانەی کە دەستەی عومەر کەڵەکاوی و دەگەڵ حەسەن سەلیمی کاک بەخاوڵا کوتی دەبێ ئێوەش بڕۆم بۆ سەر کەلاکەن. بەو شێوەی ئیدامەی شەڕەکەی بوو ئێمە ڕۆیشتین بۆ سەر ماشێنەکەی، تۆزێک بە مەشکوکێتەوە دەچووین بۆ لای ماشێنەکەی کە دەوکرد حەتمەن یا برینداری تێدان یا نیروی لە دەورەیە، زۆریش دوور نەبوو لە نیروەکەی دیکە. ئێمە کە چووین بۆوێ چووین دەستن بەسەر ماشێنەکەی داگرت و تەماشان کرد پڕ لە مهمات و نان و نازان کی سخەوەوانە بوون. هاواری هات بەدەنگ هاوارمان دەکرد، ئەو خۆ بێسیم نەبوو، هاوارمان کرد بکەن بنێرن بۆ نێو دێی زمزیران وەڵاغان بۆ بێنن مهمات و شتی زۆر لێگیراوە. کیسەخەو بە تایبەت کیسەخەوەکان زیاتر لە 400 کیسەخەوی گیرا بوو هەر لەو ماشێنەیدا، مهمات و پشتی ئاوا کۆمپوتی و کۆنسێر و ئەوانان هێنابوون بۆ نیروەکەی. ئیدی لەوێ ئەمە ئاورماندە ماشێنەکەی بەردا، بەڵا بارەکەمان لێ جودا کردەوە، ئاورماندە ماشێنەکەی بەردا و ڕۆیشتین بۆ سەرێ بۆ لای کەلاکەن.